ئایا ئەگەر فشاری خوێنی خۆم پێوا و ژمارەکە بەرزتر بوو لە 14 لەسەر 9 بۆ جارێک، ئایا من دەستنیشان دەکرێم بەوەی کە نەخۆشی فشاری خوێنم هەیە؟ وەڵامەکەی بریتییە لە نەخێر. بۆ دەستنیشانکردنی نەخۆشی فشاری خوێن ئێمە پشت دەبەستین بە ڕێنمایە نێودەوڵەتییەکان. ئەمەش بریتییە لەوەی کە نەخۆش دەبێ لە سێ کاتی جیا فشاری خوێنی خۆی بپێوێ و ئەگەر لە هەر سێ کاتدا بەرزتر بوو لە 14 لەسەر 9، ئەوە ئەم نەخۆشە دەستنیشان دەکرێت بە نەخۆشی فشاری خوێن. ڕێگای دووەم بۆ دەستنیشانکردنی نەخۆشی فشاری خوێن بریتییە لە بەکارهێنانی ئامێری پێوەری فشاری خوێنی 24 کاتژمێری. ئێمە ئەم ئامێرە بەکار دێنین بۆ نەخۆشان ئەوانەی کە تەواو دیاری نەکراون یان دەستنیشان نەکراون بە نەخۆشی فشاری خوێن. پاش 24 کاتژمێر ئەم نەخۆشە سەردانمان دەکاتەوە و ئێمە ژمارەکان دەپێوینەوە و دووبارە ئەگەر زیاتر بوو لە 14 لەسەر 9، نەخۆشەکە دەستنیشان دەکرێت بە نەخۆشی فشاری خوێن. بە هیوای تەندروستی و سەلامەتی بۆ هەموو لایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.